پیاوێک دەگێڕێتەوە، پیاوێکی مەشروبخۆر و عارەخۆر نوێژنەکرد و لەخوا ئەڵێ ڕۆژێکیان چوون بۆ ماڵ ئافرەتێکی خزمی نزیکی خۆم، خزمێکی نزیکی خۆم بۆ ئافرەتێک چوون بۆ ماڵیان، تەماشاکە میوانی تریشیان هەیە. دانیشتین لە ماڵی خزمەکەم، خزمە نزیکەکەم، مناڵێکی ئەو ئافرەتە هاتە باوشمەوە، منیش لە باوشی خۆمدا دامنا، لەسەر ڕانم دامنا، میزی کرد بە گیانمدا. مناڵک بە ئافرەتەکەم وت وەرە مناڵەکەت بەرەو میزی کرد بە گیانمدا. ئافرەتەکەی خزمیشی وتی سپاس بۆ خوا، مادەم ئەلحەمدوللا میزی نەکرد بەبان جلەکانی فڵان کەسە، ئەو کەسەش دانیشت بوو لەو شوێنە، خزمی هەر خزمیان بۆویش. باشە سپاس بۆ خوا، میزی کرد بە لاشەی تۆدا، نەیکرد بە لاشەی ئەو پیاوەدا فڵان کەس. ئەڵێ وتم باشە بۆ وا دەڵێی؟ وتی تۆ کەسێکی نوێژنەکەری، نوێژ ناکەی، ئەگەر ئەو میزە بەرگیانیشت بکەوێ زەرەر پێ ناگەێنێ، زیانت پێ ناگەێنێ، بەڵام ئەو نوێژەکە لە خوا ترسێ، ئەبێ بچێ جلەکانی بشۆری و خۆی ماندووکە، چونکە تۆ نوێژ نەکەری، لاشەیشت پیس بێ، جلەکەیشت پیس بێ، هیچ زیانێکت پێ ناگەێنێ، هیچ کاریگەریکی خراپی بەسەرتەوە نابێ. ئەڵێ ئەوتی ئاوەوتی بەڵێ. ئەڵێ گەڕامەوە بۆ ماڵ، خۆم شۆرت، تەوبەم کرد، دەستم کرد بە نوێژکردن و عیبادەت و خواپەرستی، وازم لە عارە خواردن هێنا، وازم لە خراپە هێنا، خێزانەکەشم زۆر ئافرەتێکی چاک بوو، بەردەوام نەسیحەتی دەکردم عارەق مەخۆ، خراپە مەکە. گەڕامەوە بۆ لای خوا، یەکێک لە هاوڕێکانی دەڵێ سوێن بەخوا، ئەم پیاوە هەر ئیش و کارێکی هەبوایە، کاتی نوێژ بەهاتای ئیش و کارەکەی واز لێ دەهێنا و دەهات بۆ مزگەوت. جارێ بە ڕێگایەکە ئەڕۆشت کە بانگی ئەدا سیارەکەی لای مزگەوتێکە ئەوەسان و نوێژەکەی دەکرد. ئیسا ڕۆژانە لە بازاڕ دوکاندارەکان زۆربەیان نوێژەکە لە ناو دوکانەکە ئەکەن. هەی نەکبەتی بەدبەخت، پارە بۆ زاوە بوو کۆکەیتەوە، پارە بۆ کێ کۆکەیتەوە؟ تۆ پیاوی پیاو لە ناو دوکانە بۆ نوێژەکەی، بۆ لە ماڵەوە نوێژەکەیت، ئەگەر عوزرێکت نییە بەداخەوە. باوەشمان کردو بە دنیادا شەرم لە خوا ناکەین. خوای گەورە دەفەرمێ وەرن بۆ مزگەوت، لە ڕێی بانگدەرەکانەوە ئێمە بە قسەی ناکەین.